ئێستا کەسانێکەکەن کە لە حەلەب هەڵاتون ئەوانەی لە حەلەب دەرکراون ئێستا لە ئیدلبن ئەو کەسانی کە مافی ژیانیان لێ سەنداوەتەوە ئێستا زۆربەیان لە ئیدلبن ئیدلب ئامانجمانە دەبێ ئامادەکاری خۆمان بکەین کەس مافی ئەوەی نییە لێمان بپرسێ بۆچی وا دەکەین ئێمە وڵاتێکی بە سنوورێک کە درێژایەکەی 911 کیلۆمەترە بە سووریا و بەسراوینێتەوە ئەوە ئێمەن کە ڕوبەڕووی هەڕەشە و یەسەڵ دەبینەوە کەس مافی ئەوەی نییە لێمان بپرسێ بۆچی وا دەکەین.